بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بە هاوبەشی لەگەڵ پەروەردەی سلێمانی و ڕێکخراوی هێڵی سوور ماوەی مانگێکی وەکو هۆشیاری هاتوچۆ ڕاگەیاندووە. لە ماوەی ئەو مانگەدا چەندین سیمینار و وانە بۆ مامۆستایان و قوتابیان وتراوەتەوە و ئامانج لەو چالاکیە بڵاوکردنەوەی هۆشیاری هاتوچۆیە بۆ شۆفێران و قوتابیان لە کاتی پەڕینەوەیان لە شەقامەکان. چالاکیەکەش ماوەی یەک هەفتەی تر بەردەوام دەبێت. ساڵانە مناڵان بەشێکی بنەڕەتین لە قوربانیەکانی ڕووداوی هاتوچۆ. بۆ نمونە ساڵی ڕابردوو لە ژمارەی 280 کەس کە بە ڕووداوی هاتوچۆ جانیان لەدەستداوە 40یان منداڵ بوون، چه ئەوانەی پیادەڕەو بن و ئەوانەی یان ئەوانەی کە سەرنشین بوون لە ئۆتۆمبیلەکانە. لە هەموو حاڵەتێکە مناڵان پێویستە لەسەر گەورەکان بیان پارێزن ئەگەر پیادە بن یا ئەگەر سەرنشینی ئۆتۆمبیلەکان بن. بەپێی ئامارەکانی ڕێکخراوی هێڵی سوور لە ساڵی 2017دا 200 مناڵ لە هەرێمی کوردستان بە ڕووداوی هاتوچۆ بوونەتە قوربانی. لە سەرتاسەری جیهانیش زیاد لە 168300 منداڵ بوونەتە قوربانی ڕووداوەکانی هاتوچۆ. لە کەمپینێکیشدا بەناوی تکایە بمان پارێزن لە ڕێگەی بەشداریکردنی کۆمەڵی قوتابی بە شەقام و ترافیک لایتەکانی سلێمانی ڕێپێوانێکیان ئەنجامدا. ئەم چالاکی ئێمە پێکاتوە لە خۆپشاندان ئەو منداڵانە خۆیان هاتوونەتە سەر شەقام کە داواکەن بیان پارێزن، مەبەستیان لە شوفێرانە بیان پارێزن، مەبەستیان لە وەزارەتی ناوخۆیە کە کاتێک مۆڵەتی شوفێری ئەدا بەو تازە شوفێرانە فێریان بکە لە مەترسی و سەلامەتی منداڵ بۆیان دابین بکە. فشارەکانمان بۆ ئەوەیە کە مۆڵەتی وا بە ئاسانی نەبەخشێتەوە. مۆڵەت سیستەمی دەرهێنانی مۆڵەت لە کوردستانە بە سیستەمێک بێ کە شوفێران وریا کاتەوە بە تایبەتی لە منداڵان. داوار لە پەروەردەی سلێمانی دەکرێت ڕێنماییەکانی هاتوچۆ لە پرۆگرامی خوێندن جێبکرێتەوە. بە مەبەستی هۆشیاریکردنەوەی قوتابیان پەروەردەی سلێمانیش دەڵێت نزیکەی 600000 قوتابی لە سلێمانی هەیە و لە ئێستا بە دواوە هەوڵ دەدرێت لە ڕێگەی مامۆستایانەوە ڕێنمایی تایبەت بە هۆشیاری هاتوچۆیان پێ بدرێت. هاوکات هاوکاری تەواوی چالاکیەکە دەکەن و لە ڕێپێوانەکەشدا ئامادە بوون. بۆ سەرخستنی ئەو پرۆسێ سەردانیان کردین و ئێمەش بە بەرنامە لەگەڵ یانە تەنسیقمان کرد و ڕێکخراوی هێڵی سووری ژاتە پێشەوە ئەمڕۆ چالاکی ئەوانە و هەمووشی پەیامەکان بۆ شۆفێرەکانە، بۆ سەلامەتی گیانی قوتابیان و خوێندکارانە و ئەم هوشیارێش ئیتر کە بۆ مناڵ بوو بۆ گەورەکەش هەروە بێ و لەگەڵ ئەوەش ئێمە قوتابخانە و خوێندنگەکان بڵێ ئێستا ئەمڕۆ لە پەروەردەی ڕۆژهەڵات دەستمان پێکردووە لە سەعات 9 بۆ 10 لە دە بۆ 11 هەموو ئامارەکان و ئەوانی کە بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی پێمان ئەڵێ وەکو واجب ئێمە لە خزمەتیانەیان بۆ ناوەندەکانی خوێندن. بەپێی ئامارەکانی هاتوچۆی سلێمانی ساڵانە بەشێکی زۆری قوربانیەکانی هاتوچۆ لە چینی منداڵاندان و هۆکارەکەشی بۆ پابەندنەبوونی شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ دەگەڕێتەوە. لە پێناو پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان و منداڵان بە تایبەتی تر داوار لە وەزارەتی ناوخۆ دەکرێت پێداچوونەوە بە سیستەمی پێدانی مۆڵەتی شۆفێری دابکات و سزای سەرپێچیەکانیش قورستر بکات. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.